سلامی خوای گەورە لە هەموو لایەکتان. خواردنی ئەو ڕۆمان پێ دەگوترێت مۆسەکە کە خواردنەکی زۆر ئاسانە لە بۆ دروستکردنی فەرموو لە گەرم بن. پێویست ما بە بایننجان دەبی ئەمن سێ بایننجانم لە بۆ دانای ئەوها قاشقاژم کردیە. یەکەم جار خێی پێدا دەکەم لێ دەگەڕێم بمینێتەوە لە بۆ ماوەی چارێگێک. دوای ئەوە ئاوە چی دەردەکاتن ئاوەکەی لێ دەگرم ئەو جارە ناو زەیتی سۆری دەکەمەوە هەتاوە بی زەیتی زۆر هەر نەگریتن. پێویستمان دەبی با پەتاتە لەگەر کودی. ئەمن دوو کودی لەگەر سێ پەتاتەی ئەوانشم جوان قاشقاش کردیا زەیتشم لۆ گەرم کردیا. ئێستا کە ئەو شتانەشە ناو زەیتی جوان سۆر دەکەمەوە. ئەو خواردنە بەخۆی زیاتر بە پەتاتە و بایننجان دروست دەکرێت کودی تێناکرێتن. ئەمن کودیم لە بۆ زیاد کردیا. ئەگەر حەز ناکەی کودی بەکاربێنی دەتوانی بەس بە پەتاتە و بایننجانەکەی بیکەی. پێویست ناکە شتەکان زیاد لە پێویستیان بە تەواوی سۆر بکەیەوە. لەبەروەی دوای ئەوەی کە خواردنەکەمان حازر کردێکینە ناو فڕنی لە بۆ ماوەی نیم شتەکانم سۆر کردەوە. ئێستا لە ناو نەفسی مەقری بەس دوو مراک زەیتم لە ناو هێشتەوە. پیازەکی گەورەم لە بۆ جوان وردکردیا لەگەر دو سێ دنگ لە سیر. پیازەکەی بە تەنێ کەمەک سۆر دەکەمەوە پێشوێ سیرەکەی تێ بکەم. کە پیازەکە کەمەک سۆر بۆ ئێستا سیرەکەی تێ دەکەم. جوان تێچی دەدەم پاشان پێویستم دەبیتن بە کەمە گلاقیمە. زۆری و کەمی گۆشتی قیمەکەی دەگەڕێتەوە سەر خۆت. ئەمە نزیکەی 200 گرامێک دەبی بەکاردێنم لە بۆ خواردنە ئێستاکە. گۆشتی قیمەکەش لەگەر پیاز و سیرەکەی زۆر جوان سۆر دەکەمەوە. کە قیمەکەش سۆر بووە ئێستاکە نزیکەی 2 مراک لە مەعجون تەماتە یانیش دۆشاوی تەماتەی تێ دەکەم. لێ دەگەڕێم ئەویش کەمەک لەگەری سۆر بیتەوە. پاشان بەهارات و خێی تێ دەکەم. بەهاراتەکان بە کەیفی خۆتە. ئەمن ئەو شتانەی بەکاردێنم. خێ، بیبەری ڕەش لەگەر بیبەری سۆری تیژە. ئەگەر حەزە تیژی ناکەی دەتوانی بەهاراتێکی بەکاربێنی لەبووی. نزیکەی 2 تەماتەم لۆ جوان لە ڕەندەیدایان دەتوانی وردی بکەی. ئەوانیشی تێ دەکەم لەگەر یەک بیبەری شیرن، بیبەری کەسچی شیرن. ئەگەر حەز بکەی دەتوانی جێزەرێک بە لە ڕەندەی بدەی یان وردی بکەی جێزەرەکەش بەکاربینی تامی زۆر خۆش دەکاتن. کە شتەکانم هەموو تێ کرد ئێستاکە لێی دەگەڕێم لەسەر ئاگری بمینێتەوە لە بۆ ماوەی دەدەقەک ئاگرێکی مام ناوەندی هەتاوەکو جوان دەکرێتن. پێویستمان دەبی با سۆسی بەشەمێل کە زۆر ئاسانە لە دروستکردنی. دوو مراک لە زبدا دەبی زبدەبی یان ڕۆم بیتن تاوان دیتمەوە. بەقەدەر زبدەکەش ئاردی تێ دەکەم. یانی ئەگەر یەک مراک زبدەبی دەبی یەک مراک ئاردبی. ئێستا ئەوە دوو مراک زبدەیە. دوو مراکش ئاردی تێ دەکەم. ئاردەکەی جوان لەگەر زبدەکەی تێکەراو دەکەم و لێ دەگەڕێم کەمەک سۆر ببیتەوە ئاردەکە. ئەگەر نادوای ئەوەی کە سۆسی بەشەمێلەکەت دروست کرد هەز دەکەی تام ئارد دەداتن. بەس ئەگەر ئاردەکەت لەگەر زردەکەی جوان سۆر کردەوە ئەو تامەی ناداتن. کە ئاردەکە جوان سۆر بووە لەگەر زردەکەی ئێستاکە شیری سارد دەی بەکاربێنانی ئەو شلەی تێی دەکەی دەبی شلەکەی سارد بی. یەک کوپونی و یان یەک بەرداغونی و لە شیری ساردی تێ دەکەم. بە بەردەوامی تێچی دەدەم لەسەر ئاگری کەمەک لە بیبەری تێ دەکەم لەگەر تۆزێک خێ. دەبی ئاگات لێ بی نابی دەستی لەسەر هەر بگری نەوەکو ئاردەکە لە بنی مەنجەرەکەی خڕ دەبیتەوە پێوەی دەنووسێ و دەفتە گرێگرێ. بە جوانی ئەوها تێچی دەدەم هەتا هەز دەکەم پەیت دەبی. دوای ئەوەی کە پەیت بوو دەبی یەک دوو بەرقیش بداتن بکورێتن ئەوجا ئاگرەکە لێ دەکوژێنمەوە. ئێستا ئەمن شتەکانم هەموو حازر کردیا. ڤایرەکسێک یاخود سنیەک کە دەیکەمە ناو فەڕنی پێویستم پێدەبیتن.
یکم جار پتاتەکەی دادەنێم. پێویست ناکات ئەو سینیە یاخود ئەو شتە دەیکەی نافڕنی زەیت و زبدەی لێبدەی لەبەر وشتەکانمان ئەما هەموو سۆر کردەوە. پتاتەکەی هەمووی دادەنێم بە جوانی، کەمەک لە خێ و بیبەری لێ دەدەم. دوای ئەوە ڕێزێک لە کودی و باینجانەکەش دادەنێم، تەقریبەن نیوەی کودی و باینجانەکەی دادەنێم. ئەوانش بە هەمان شێوە خێ و بیبەری لێ دەدەم. نیوەی قیمەکەی تێدەکەم، دەسەری بە هەموو لایە چی پەر دەکەم، لەگەر نیوەی لە سۆسی بەشەمێلەکە ئەویشی لەسەر پەر دەکەم. دوای ئەوە ئەگەر حەز بکەی دەتوانی پەنیری تێ بکەی. ئەمن هەندێک پەنیری تێ دەکەم لە بابەینی دادەنێم و لەسەرەکەشی ڕوو دەکەم پاشان. بەس ئەگەر پەنیرت نەبوو لەمارە دەتوانی بەبێ پەنیر ئەو خواردنەی دروست بکەی. لەبەرەوەی سۆسی بەشەمێلەکەت هەیە، مشکلە نیە دەتوانی بەبێ پەنیر بی. ئەو کودی و باینجانەی مابوو ئەوانشی هەموو لەسەر دادەنێم، کەمەک خێو بیبەری لێ دەدەم. ئەو قیمەی مابوو قیمەکەشی لەسەر ڕوو دەکەم لەگەر سۆسی بەشەمێلەکەی. لاخیریش هەندێک پەنیری بەسەر دادەکەم. فڕنەکەم گەرم کردیا لەسەر 200 دەرەجە سەروبنی پێکەوە، کە هەموو حازر کرد پاشان دەیکەمە ناو فڕنی. دەبی فڕنەکەت گەرم بی، نابی سار بیتن. ئێستا کە پەنیرەکەشی لەسەر ڕوو دەکەم، دوای ئەوە باسم کرد فڕنەکەم تەواو گەرم کردیە سەر و بنی پێکەوە لەسەر 200 دەرەجە. دەیکەمە ناو فڕنی لەوانەیە 20 دقیقە هەتا نیو سەعاتی بباتن. پاشی ئەوەی کە خواردنەکە نیو سەعات لە ناو فڕنی دەچوو، ئێستاکە ئامادەیە وەک دەبینن هێشتا هەر گەرمە. هیوادارم ڤیدیۆی ئەوڕۆشم لەسەر ئامادەکردنی مووساکە سوودبەخش بووبی. هەتا ڤیدیۆیەکی دیکە، هەر ساغ و سەلامەت بن.